زیاتر قسەدەکەین لەسەر ئەم بابەتە بەتایبەتی سزای نوێیەکانی ئەمریکا بۆ سەر ئێران و کاردانەوەکانی وامووتانەی برایان هوک کە زۆر دژ بە ئێران توند بوو. هاوکارم کاوا حەسەن هاستۆخۆ لە واشنتنەوە لەگەڵم دەبێت. کاوا ئەم کاتەت باش. تۆ خۆت لە پانێلەکەی برایان هوک بوو، یعنی ئاگاداری دوایین بڵین کاردانەوەکانی شەی سزای نوێ بەسەر ئێراندا جارێکی دیکە سەپێنرا لە لایەکی دیکەشەوە. برایان هوک دەڵێ ئەو وەزیری دەرەوەی ئێران، یعنی محەممەد جەواد زەریف، هیچ دەسەڵاتێکی نییە. ئەو باڵی سەربازی ئێرانە دەسەڵاتی تەواوی هەیە. بەڕاستی هوک چی دەڵێ؟ وا دەڵێ، ینی چی دەگوزەلێ لە واشنگتن کە ئەو دەڵێ ئێمە بە هەڕەشە وەڵامی بەهێرش وەڵامی هەڕەشەکانی ئێران دەدەینەوە؟ بەڵێ، سڵاو تروسکە. وەک ئاماژەت پێی کرد، برایان هوک ئەمڕۆ لە پانێڵێک کاژمێر و نیوێک بەر لە ئێستا تەواو بوو، تشکی خستە سەر چەند خاڵی گرنگ لە ڕوونکردنەوەی سیاسەتی ئێستای ئەمریکا و بۆچی ئەمریکا سیاسەتەکەی ئێستا یاخود تەوژمی گرژیەکانی گەیاندۆتە ئاستێکی بەرز بەرامبەر بە ئێران. بێگومان لە نێو قسەکانی برایان هوک قسەی تریش هەبوون ئەوانەی کێشایانی باسکردن کە گرنگن. لە نێویاندا باسی لە راپۆرتە هەواڵگریەکان کردکەوە بۆچی ئەمریکا گەیشتە و ئاستەی کە کەشتی فڕۆکەوانی بنێرێتە ناوچەی ڕۆژەڵاتی ناوەڕاست و بەتایبەتی ئەو راپۆرتانەی کە لە وڵاتانی هاوپەیمانی وەکو ئیسرائیل دەستیان کەوتووە لەسەر جموجۆڵەکانی کۆماری ئیسلامی ئێران، هەروەها لە پێشلکاریەکانی ئێران دیسان لە چەند خاڵێکی ڕێکەوتن ئەتۆمیەکە. بێگومان وەک ئاماژەت پێکرد تروسکە، ساڵێک تێپەڕ دەبێت بەسەر کشانەوەی ئەمریکا لە ڕێکەوتنە ئەتۆمیەکە لەگەڵ ئێراندا. هەروەها جموجۆڵەکانی ئەمریکا بۆ ڕازیکردنی وڵاتانی هاوپەیمان بەتایبەتی لە ئەوروپا لە چەند مانگی ڕابردەوە، بەتایبەتی لەم چەند ڕۆژەکە ئێستا پۆمپیۆ وەزیری دەرەوەی ئەمریکا لە ئەوروپای لە لەندەنا. هەمانە هەمووی ئاماژەن بۆ ئەوەی کە ئەمریکا خۆی کۆ دەکاتەوە بۆ بەرزکردنەوەی ڕازیکردن و کامپینەکە لە دژی کۆماری ئیسلامی ئێران. لە نێو قسەکانی برایان هوک ئەوەی کە دەمەوێت باسی لێ بکەم، خاڵێکی گرنگ بوو سەبارەت بە تا چ ڕادەیەک ئەمریکا و بەرپرسانی ئەمریکا و شرۆڤەکردنی ئەو سیاسەتی ئەمریکا سەری گرتووە و ڕازین بەرپرسان لە ئەمریکا بەرامبەر بەو سیاسەتە. برایان هوک بە شێوەیەک ئەمەی ڕوونکردەوە وتی ئێمە یەکەمین ئاماژە لە کاردانەوەکانی ئەم جۆرە سیاسەتی ئێمە گرتومانەتە بەر بەتایبەتی لە ڕوانگەی بە ئامانجکردنی ئابووری ئێران و توانایی دارایی ئێران. راپۆرتە هەواڵگریەکانمان دەڵێن کە ئێران تووشی قەیرانێک بووە تەنانەت لە پێدانی موچە و هاوکاری مادی بۆ ئەو گرروپ و تیم و میلیشیانی کە سەر بە ئێرانن لە وڵاتانی دەوروبەردا. بەڵگەی بدە تەواومان بەدەستەوەیە کە ئێران وەکو جاران ناتوانانی هاوکاریم بکات. ئەمە ئاماژەیەکە بۆ سەرکەوتنی سیاسەتی ئەمریکا وەکو برایان هوک باسی کرد، بۆ ئەوەی کە لە ئایندەیەکی نزیک دیار ئەمریکا پێشبینی ئەوە دەکات کە ئەمە کاردانەوەی زیاتر لێ بکەیت و تا ڕادی ئەوەی کە برایان هوک وتی ئێمە لەوت لە چاوەڕی ئەوە داین کە ئەم گرروپ و لایەنانی کە سەر بە ئێرانن چیدی نتوانن هاوسۆز بن هەروە سەر بە ئێرانەوە کار بکەن. تەنانەت لە نێو کەوانەیەکیشدا تروسکە ئاماژەی بەوەش کرد هەروەها بەڵێنەکانی بەم دواییەی کە ئێمە وەکو وەزارەتی دەرەوە لە وڵاتانی هاوپەیمانان وەرمانگرتووە بۆ کەمکردنەوەی ڕۆڵ و کاریگەری ئەم ملیشا و گروپانە لە وڵاتانی خۆیان و بەهێستربوونی سوپای فەرمی ئەو وڵاتانەوە و بەهێستربوونی دەسەڵات و حکوومەت لە وڵاتانەدا کە لێرە لە نێوان دوو کەوانە دیارە مەبەستی سەردانەکەی دوێنەی پۆمپیۆ بووە بۆ عێراق. ئەمانە هەمووی دەبنەوەی کاریگەری کەمکردنەوەی ڕۆڵی ئێران لە ناوچەکەدا. بێگومان چەند راپۆرتێکی هەواڵگری هەروەها بەردەوامی بەرنامەی کاری حکوومەت و ئیداری ئێستای ئەمریکا وەکەوەی کە ترامپ لە کامپینەکەی خۆیدا تا ئەمڕۆکە جێبەجێی دەکات لە کشانەوە لە ڕێکەوتن ئەتۆمیەکە و بەردەوامی سزادانی کۆماری ئیسلامی ئێران، هەمان هەموو دەچێتە قاڵبی ئەو سیاسەتەی کە دۆنالد ترامپ دەستەبەری کردووە. میدیا ئەمریکەکان زۆر بە گرنگیەوە لە 72 کاژمێر ڕابردووە بایەخ بەم باسە دەدەن، بایەخ بە کاردانەوەکان دەدەن، بایەخ بە ئەگەری وەڵامەکانی ئێران دەدەن. و بەتایبەتی لە گۆڕەپانی وڵاتانی دەوروبەر ئێراندا زۆریش تشکی دەخەنە سەر عێراق و یەمەن. ئاخۆ ئێران وەڵامی چی دەبێت؟ کاردانەوەی ئەو گرروپ و لایەنانەی کە هاوسۆزن لەگەڵ ئێران چی دەبێت؟ ئەمریکا تا چەند خۆی ئامادە کردووە؟ پانێلەکەی برایان هوک بووی ئەوەی کە دەڵێ میدیا ئەمریکان زۆر گرنگی بۆ بابەتە دەدەن. دەتوانین بڵێن ئەو جموجۆڵانەی کە لە ئاوەکانی کنداویشە بووە دەکەوێتە و چوارچێوەیەوە لەلایەن هێزەکانی ئەمریکاوە؟ بێگومان لێرە ئەوەی کە ترسی هەرە گەورە ئەوەیە کە ئەمریکا دەڕوانێتە کاردانەوەکانی ئێران لە ڕوانگەی جوڵاندنی ئەو لایەنانی کە سەر بە ئێرانن بەرامبەر بە دوو مەحوەری گرنگ کە بلایەنەوە ئەمریکا و مهمە.
یەکەمیان بنکە و هێزە سەربازیەکانی ئەمریکا لە ناوچەکەدا، دووەمیان ئەو وڵاتانانی کە هاوپەیمانن لەگەڵ ئەمریکا بە تایبەتی لێرەمە بەشی هەرە گەورە وڵاتانی کەنداوە. ئەمریکا دەڕوانێت ئەم خاڵانە بۆیە وەک میدیەکانی ئەمریکا بە ئاشکرا باسی لێوە دەکەن لە دوێنێ و ئەمڕۆوە کە سەردانەکەی پۆمپیۆ بوو دوێنێ بۆ عێراق، یەکێ لە خاڵە هەرە گرنگەکانی ئەو بۆ دیارە بە سەرۆک وەزیرانی عێراق و بە سەرۆکی عێراقیشی ڕاگەیاندووە کە چاودێری جموجۆڵ و کاردانەوەی ئەو گروپانە بکەن کە بە دیدی ئەمریکاوە بۆ ئێران کار دەکەن، سەر بە ئێرانن، هەروەها گەرانتی بدەنە ئاسایش و سەلامەتی هێز ئەمریکیەکان لە عێراقدا. بێگومان لەگەڵ ئەم هەڵوێستی ئەمڕۆی ئێرانیش لە کشانەوە لە بەشێک لە ڕێکەوتن ئاتۆمیەکە کە ئەوروپاشی پێنیگەران بۆ یەکێ لەوانەکە ئەمڕۆ شانشینی بریتانی کە دەنگی لەوە هەڵبڕیوە، ئەمانەش هەروە سەپاندنی سزای زیاتر کە ئەمڕۆ کۆشکی سپی ڕاگەیاندووە. لە چەند ڕۆژی داهاتوودا وەک چاودێرانی سیاسی لە واشنگتۆن دەڵێن چاوەڕوان دەکرێت کە ئاکام و وەڵامەکان زیاتر تاوتوێ بکەن و بزانن چی لێ دەردەکەوێت. ئێمە بۆ هەر زانیارێکی زیاتریش دەگەڕینەوە لاتە تورسکە. حەسەن لە واشنگتۆنەوە، سپاس بۆ زانیارەکەت.